بێگومان شەڕی کورد و کورد پیلانی بێی دەوڵەتی تورکە وەختی خۆشی لەسەر ئەمە قسەمان کرد و بەندە بەش بە حاڵی خۆم لە هەوڵدا بووم کە شەڕی کورد و کورد دروست نەبێ و چەند ساڵە لە باشووری کوردستان لە نووسین بە تەلەڤیزیۆن لە جڤین لە کۆنفرانسەکان داوای ئەوە ئەکەین کە ئێمە و کوڕۆشنبیری باشوور داوای ئەوە ئەکەین کە شەڕی کورد و کورد هیچ قازانجێکی بۆ میلەتی کورد نییە زەرەر نەبێ تەنها داگیرکەر و دژمنان و نەیارانی کورد قازان لە شەڕی کورد و کوردەکەن و شەڕی کورد و کورد ئەو کارتەیە کە دەوڵەتانی داگیرکەر بەکاری ئەهێنن بۆ ئەوەی پرۆسەی سیاسی لە باشووری کوردستان لاواز و بێتەسیر بکەن بۆ ئەوەی دۆزی کورد لە ناو جواکی نێودەوڵەتی دۆزی کورد ناشرین بکەن بۆ ئەوەی دۆستەکانی دۆستە نێودەوڵەتیەکانی کورد لە دەرەوەی وڵات و لە عالەم لە جیهان ئەو دۆستانە زویر و بێزار بکەن لە مەسەلەی کورد و دۆزی کورد کە یارمەتی و هاریکاری میلەتی کورد نەکەن وەکو وتمان شەڕی کورد و کورد ئەو ترسە بوو کە ئێمە چەند ساڵە بانگەواز دەکەین و ئەوە بوو کە ئێمە لێیە ترساین کە شەڕی کورد و کورد نەبێت داوای من لە هێزە سیاسیەکانی کوردستان لە برادەرانی پەکەکە لە برادەرانی پارتی دیموکراتی کوردستان ئەوەیە کە شەڕی کورد و کورد لە گۆڕنێن وەکو هەموو سەرکردەکانی کورد ئەو پەیمانەیان ناوە کە شەڕی کورد و کورد نابێ بکرێ داوا ئەکەم ئەو پەیمانە زیین و بکرێتەوە شەڕی کورد و کورد لەناو ببرێ چونکە وتمان شەڕی کورد و کورد دوژمنان و داگیرکەران نەبێ هیچ هێزێک ئیسفادە و هیچ کەسێ ئیسفادەی لێ ناکە ئێمە لە ئەوروپا کۆنفرانسی دژی داگیرکاری ئەبەستین وتارەکان و پێشنیارەکان هەمووی لەسەر ئەوەیە کە داگیرکار ڕێگە لە داگیرکاری بگرین و پێشنیارەکان لەسەر ئەوەیە کە شەڕی کورد و کورد نەبێ بۆیە داوا لە هەموو خەڵکی کوردستان و هێزی سیاسی کوردستانی باشوور بە تایبەتی و هێزەکانی ترکە لەوێن داوایان لێ ئەەکەین کە هەوڵ بدەن شەڕی کورد و کورد جارێکی تر لە مێژووی میلەتی کووردا دووبارە نەبێتەوە.